باس لە تەرخانکردنی کاتەکەین بۆ منداڵ. دایک و باوک بەردەوام لە هەوڵدان و ئەیانەوێت باشترین پێشکەشی مناڵەکەیان بکەن، هەر لە خواردن، هەر لە شوێنی مانەوە، هەر لە قوتابخانە، هەر لە جلوبەرگ هەتا دوایی. بەڵام ئەمڕۆ ئێمە باس لە تەرخانکردنی کاتەکەین بۆ مناڵ، باس لەوەکەین کە تۆ ئەمڕۆ یاری بکەیت لەگەڵ مناڵەکەتا، ئەمڕۆ کاتێک دیاری بکەیت پیاسە بکەیت لەگەڵ مناڵەکەتا، ئەمڕۆ کاتێک دیاری بکەیت کە گفتوگۆیەکی لەگەڵا بکەیت یان نانی لەگەڵا بخۆیت یان باسی کۆبوونەوەی خێزانەکەین لەسەر مێزێک. گفتوگۆی ئەم تەوەرەمانەکەین بە میوانداری زۆر بەڕێز خاتوو شنیار هۆشیار ڕێنماییکاری پەروەردەیی. خاتوو شنیار سڵاوت لێبێم، کاتت باش. سڵاو بەڕێزان، سپاس بۆ ئێوەش، سپاس بۆ تەرخانکردنی ئەم بابەتە کە تەوەرێکی زۆر گرنگە لە کۆمەڵگایە و بۆ مناڵ بە تایبەتی، چونکە مناڵ لە سەرەتای تەمەنیە حتمما پێویستی بە دایک و باوکێتی بۆ ئەوەی هاوکاری بێ، چونکە ئەو ناتوانێت بابەتەکان وەکو خۆی وەرگێت و هەزمی بکات و کاردانەوەی هەبێت. بێگومان وەکو دایک و باوک ئێمەی پەروەردەکاران پێویستە ئەو ڕێنماییانە زیاتر بڵاو بکەینەوە بۆ مناڵ، بە تایبەتی ئەگەر لایەنی پەروەردە باسکەین، پەروەردەی مناڵ، ئێمە ڕەنگە پێمان سەیر بێ و پرسیارە لە خۆمان بکەین ئایا پەروەردەکردنی مناڵ لە تەمەنی چەنەوە دەست پێ ئەکا؟ ئەگەر بەم پرسیارە گشتیە دەستی پێ بکەین. بەڵێ، من ڕێک ویستم و پرسیارت لێ بکەم کە ئەڵین پەروەردە، پێناسی بەڕێزت بۆ پەروەردە چییە و پەروەردەی مناڵ لە تەمەنی چەنەوە دەست پێ ئەکا ئەتوانین بڵێین پەروەردەیە؟ بەڵێ، پەروەردەی مناڵ حتمما ئەگەر بە پرسیارێکی گشتی باسی بکەین، لە تەمەنی 4 مانگیەوە کاتێک کە لە سکی دایکیایەتی کۆرپەلەیە پەروەردەی مناڵ دەست پێ ئەکات، نەک لە ساڵ، نەک لە 2 ساڵ، لە 3 ساڵ. بێگومان ئەگەر بڵین بۆچی لە سکی دایکیا ڕەنگە ئەم بابەتە تۆزە قورس بێ هەزمکردنی، بەڵام لە سکی دایکیا کاتێک هەستی بۆ دروست ئەبێت، کاتێک لە دایکی تێئەگا، بۆ نەکە ئەزانێت کە کەی دایکی خەمبارە، کەی دڵخۆشە، کەی هەست بە ئاسوودەی و ئارامی ئەکا، کەی هەست بە بێتاقەتی و بارێکی دەرونی ناجێگیر ئەکا. یعنی منداڵەکە لە سکی دایکیەوە هەستی پێەکەی. بۆ نمونە جاری وایە دایکی چیرۆکێکی بۆ ئەخوێنێتەوە، دەست بە سکە ئەهێنێ و چیرۆکێکی بۆ ئەخوێنێتەوە، مناڵەکە تی ئەگات لێت لە تەمەنی 4 مانگیەوە، چونکە هەستەکانی بۆ دروست ئەبێ، مێشکی گەشە ئەکا، یا خود کەسەکانی چواردەوری پێ ئەناسێنی، بۆ نمونە باوکی پێ ئەناسێنی، ئەڵێ ئەمە باوکتە یان باوکی قسەی بۆکە، حتمما ئەم مناڵە لە تەمەنی 4 مانگیەوە لە تۆ تێگا و ئەزانێ ئەڵێ چی. ڕاستە ناتوانێ بەو شێوازە، بەڵام بەگشتی لە تەمەنی 4 مانگیەوە دەست پێکا. وت لێکۆڵینەوەیەکیش هەیە ئەڵێت ئەو مناڵانەی کە لە سکی دایکیانان، دایکیان قسەیان بۆکە، ئاخاوتنیان لەگەڵە ئەکا، چیرۆکیان بۆ ئەگێڕێتەوە، پرسیاریان لێ ئەکا، ئەم مناڵە 3 هێندەی مناڵی ئاساییتر کە دایک و باوکی قسەی بۆ ناکا، لایەنی زهنی بەقەوەترە، لایەنی زهنی بەرزترە لە مناڵی ئاسایی. واتە لەم لێکۆڵینەوەی بۆمان دەرەکەوێ بەپێی توێژینەوە تازەکان لە تەمەنی 1 ساڵ و 2 ساڵەوە دەست پێ ناکا، لە 4 مانگیەوە دەست پێ ئەکا. تەنانەت ئەوترێت کاتێک کە دایک شیرەیە بە منداڵەکەی سترێسی هەبێت، قەلەق بێت، ئارام بێت، هەست بە هەموو ئەمانە هەست بە هەموو یەکە، هەمووی بۆ مناڵەکە ئەگوازێتەوە، لایەنی دەرونیان لەگەڵ یەکە کاردانەوە دروست ئەکەن لەگەڵ مناڵەکەیا. بێگومان. باشە، جا ئەم پەروەردە کە ئەمە نەگرینگە بۆ ئەوەی کە کەسایەتی و دەرونی ئەم منداڵە بە باشی بە تەندروستی پەروەردە بکرێ، ئەبێ بە چ شێوەیەک دایک و باوکەکە دەری بڕێ بۆ منداڵەکە، وا بکات منداڵەکەی بەڕاستی هەست بە ئارامی بکا لە ناو ماڵەکەیە؟ سەلماندنی ئەم ڕێگە بە چ شێوەیەکە؟ خاتون گیان، سەلماندنی ئەم ڕێگەیە بە کات تەرخانکردنە بە دەرەجەی یەکەم کە تۆ پێویستەکات بۆ مناڵەکە تەرخانکەی. ئێمە زۆر جەخت لە دایک و باوکەکەینەوە، هەمیشە سەرنجەکانمان بۆ دایک و باوکە نەک مناڵ، چونکە مناڵ ناتوانێ وەکو پێویست تێبگا لە بابەتەکان. دایمە وتومە خێزان، خێزان بەردی بناخە یەکەمە، خێزان لە کۆمەڵگای کەناڵی یەکەمە بۆ پەروەردەکردن. کە تۆ لە ناو ماڵەکەتا بووی لەگەڵ مناڵەکەتا پێویستە کاتی بۆ تەرخانکەی. ڕاستە تۆ ئیش و کارت هەیە، ڕەنگە درەنگ بیتەوە، ڕەنگە نەتوانی وەکو پێویست لەگەڵیا بی، بەڵام بڵێ بێگومان هیلاک بی، بەڵام لانی کەم ئەم مناڵە با نەبێتە قوربانی دەرێکی تۆ، نەبێتە قوربانی دەری ئیشەکانی بەڕێزت کە لە دەرەوەکار ئەکەیت، چونکە مناڵ تاوانێکی نییە، ئەو پێویستی بە گرنگی پێدانە، پێویستی بە خۆشەویستێ، پێویستی بەوەیە کە نازی هەڵگری لەگەڵ یابی، یاری لەگەڵا بکە. من هەموو کاتێ پێم وتوی ئەوەنەی کە لەگەڵی ئەڵێ ئەمە مەکە ئەوە مەکە، کاتی بەرێ و یاری لەگەڵا بکە. ڕەنگە هەندێک جار کۆمەڵە یاری سادەی ئەخەیتە بەردەم و تو خۆشێ ئەڕۆی بە دیار موبایلەکەتەوە مەشغوڵی، ئێ مناڵ حتمما تاقەتی نامێنێ. بەس کە تۆ کاتت بۆ تەرخان کرد، زانی کە گرنگی پێ ئەیەی، باشە. باشە ئەم مناڵە یەکسەر سەرنجی ئەچێ بۆ لای تۆ ئەڵێ دایکم باوکم گرنگیم پێ ئەیا. هەنێک جار ئەوەنە کە تۆ دانیشی لەگەڵ مناڵەکەتا یاریەک ئەکەی بۆ نمونە پازڵێک ڕێکەخەی تۆش هەڵاکەی لەگەڵیا ئەو زۆر زۆر چێژە با لەوە ئێستا من لەو ساوە سەرقاڵی من بەخوا دەستێکیانم تەواو کرد دەستێکیان وا دیارە کەمە نا یا ئەمە من بە خراپ دانا یا تەواو بەڕاستی یەکی دوو پارچەی کەمە. ڕەنگە دانێکمان لەناو پاکەتەکەیا جێ. ئەمە دروستە؟ تەواو ئەوەیان ڕێکە. باسی یاری کردنمان بۆ بکە یاڵێ یاری لەگەڵ مناڵەکەتا بکە چون یاری لەگەڵ مناڵەکەیا بکەین بەپێی تەمەنەکان ئەم یاریە چیە کە من لەگەڵ مناڵەکەیا بیکەم؟ بەڵێ یاری کردن بەپێی تەمەنەکان جیاوازە هەموو تەمەنێک وەکو خۆی نییە بەڵام عادەتەن لە تەمەنی ساڵەوە تاوەکو دایەنگە تەواوەکە تا سێ ساڵ تەواو ئەکا مناڵ پێویستە بە شێوازی ئەم پەزڵانەی کە هەیە یاخود shape ەکان یان ڕێکخستنەکان ئەمانە هەمووی چیە کاریگەری ئەخاتە سەر مناڵەکە کە تۆ یاری لەگەڵاکە جاری وایە غەڵەتێکەکەی لەگەڵ نا باوکەوە نا بە شێوازێکی ترە یانی غەڵەتەکەت بۆ ڕاست دەکاتەوە لەم کاتە ڕەنگە تۆ بە ئەنقەستیش وا بکەی ئەو غەڵەتە بکەی بۆی بزانی کاردانەوەی مناڵەکە چییە بەڵام لە ئەوە ئەبێ لەوە تێبگەی کە بە پێی تەمەنەکان جیای کەیتەوە جار وایە لە تەمەنی چوار ساڵ بۆ شەش ساڵ جۆرە یاریەکی ترە بەکار یەنی بەڵام بە شێوازێکی گشتی مناڵ بێجگە ئەم یاریە تەرکیزیانە پێویستی بەوەیە کە تۆ بیبەیتە دەرەوە لەگەڵ خۆتا لە ژینگەی دەرەوەیا یاری لەگەڵا بکەی من هەموو کاتێک کە ئەڕۆمە دەرەوە لەگەڵ پورزا و خاڵۆزاکانم مناڵە بچوکەکان بڕوات هەبێ بەم تەمەنەشەوە من خۆم یاریان لەگەڵا ئەکەم ئەچم جۆلانیان لەگەڵا ئەکەم خلیسکێنیان لەگەڵا ئەکەم زۆر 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 گرنگە دایک و باوک لەگەڵیانا بەشدار بێ لە یاریەکەوە لە دوورەوە سەیری مەکە بۆ لە دوورەوە سەیرەکەی بزانی چیەکە لەگەڵیا یاری بکە با هەست بەوە نەکا کە شەرم بکە هەست بەوە نەکا کە تۆ گرنگی پێ نایەی هەست بە خۆشەویستی تۆ بکە هەست بکا کە تۆش بەشداری لە کارەکانیا و دڵت پێ خۆشە کە ئەو دڵی پێ خۆش بێ بەڕاستی یانی دایک و باوک زۆر هۆکارێکی سەرەکین بۆ پەروەردەکردنی مناڵ و گرنگی پێدانی مناڵ. بەڵێ هەنێک یاری وێناتە ستۆدیۆ گەر باسی کەو یاریانەمان بۆ بکەی و ئەم یاری کە بەدەست منەوەیە گرنگی ئەم یاریانە و بۆچی تەمەنێکە بێت باسێکی ئەم یاریانەمان بۆ بکەیت. عادەتەن ئەو یاریانە بۆ تەمەنی. شارەکەی دەراتووە پێم وابێ فەرموو. شارەکە دەراتووە. عادەتەن ئەو یاریانە بۆ تەمەنی دایەنگە ئەبێت تا تەمەنی سێ ساڵ تەواو ئەکات باشە چونکە تەمەنی دایەنگە تەمەنێکی هەستیارە و کەسایەتی مناڵی تیا دروست ئەبێت ئەتوانێت کە ڕەنگەکە بناسێتەوە جیای کاتەوە ئەتوانێت کە بۆ نمونە بابەتە پەروەردەیەکانی یاخود ئەو بەهرانەی کە تیایەتی بۆ نمونە حەزی لە کاری فیتەریە یان شت چاکردنەوەیە لەو ڕێگەیەوە تو ئەتوانی بەهرەکانی مناڵی پێ بناسێن یان هەیە کچەکانمان حەزی لە جل و مۆدێل و ئەو بابەتانەیە کە کچانیشت پێ با ئەوەی کچانیش ئەمەیە وایە خاتوون؟ ئەمەیە کە چۆن جل بکەیتە بەر. فەرموو خاتوو شنێر ئەگەر لێ سەیری بکەین. فەرموو خۆت حەزەکەی هەر نیشانمان بە بۆ نمونە دایک چۆن ئەتوانێ هاوکاری بێت لەگەڵ یان باوک با باسی دایکیش نەکەین تەنیا باوکانیش هاوکار بن. ئەتوانم بیکەمەوە؟ بەڵێ با من هاوکاریت بکەم. خاتوو شنێر شتەکانە بۆ تێکەین بەڵام. نا زۆر ئاساییە منیش بۆ هێناومە کە سوودێک بەخشێ. بەڵێ ئازیزان بۆ نمونە ئەم کچە جوانەمان هەیە تۆ باسی ئەەکەی بۆ مناڵەکە باشە ناوێکی لێنێ بۆ نمونە ئەڵێ قژێکی زەردی هەیە ناوی سارایە بۆ نمونە ناوی شنیارە باشە ئەجا ئێت فێری چۆنێتی جل لەبەرکردنی ئەەکەی بۆ نمونە ساکە هەمانە من ئەمەوێت چی بە دڵی مناڵەکە حەزی لە عەزیە باشە زۆربەی کات کچەکانمان حەزیان لە عەزی و بابەتانێ من عەزەکەی لەبەرەکەم لەم کاتەیا فێری چیم کرد فێری جۆنێتی جل لەبەرکردنم کرد کە چۆن جل لەبەرکە باشە چۆن جلەکان بناسێ وە چۆن ڕەنگەکان بناسێتەوە فێری ڕەنگەکان یەکەم ساڵێ من ڕەنگی چێن چی و چی تایە سەوزی تایە سپی تایە پرتەقاڵی تایە واتە تۆ بە پێی ئەم ڕەنگانە مناڵەکە تی ئەگەیەنی لە چۆنێتی جل و بەرگ وە هانیشی ئەیەی خۆی جلی خۆی لەبەر بکا وایە؟ حەتمەن بیزەبت ئۆتۆماتیکی خۆی فێرە بێ بۆ نموونە پێڵاوەکانی لە پێیەکە حەزی لە چ جۆرەکە سێ چوار جۆری تایە باشە فێری ئەوە ئەبێ کاتێک کە بەیانیان چوێ دەرەوە خۆی لە پێکا پێڵاوەکان یعنی فێری پشت بەستن بە خۆت بە خۆی ئەبێ مناڵەکە تۆ فێری ئەەکەی ڕەنگەکان بناسێ فێریەوەکەی پشت بە خۆی ببەستێ فێری ئەوەکەی پێش ئەوەی بچێتە دەرەوە چاوەڕێی تۆ نەکات تا تۆ پێڵاوەکانی لە پێکەیت و جانتاکەی لە شانکەی ئەو خۆی فێرە بێ ئۆتۆماتیکی. فێری بڕیاردانیشی ئەکا ئەوەی کە بۆ نمونە ئەمە لە پێ بکەم بۆ حەتمەن بیزەبت فێری بڕیاردانیشی ئەکا یەعنی بابەتێکی زۆر زۆر گرنگە ئەم بابەتە تەرکیزیانە بەڵام بەتایبەتی بۆ دەمەنی دایەنگە چونکە بەردی بناخەی پێکهێنانی کەسایەتی مناڵە دایەنگە حەتمەن هەموو کاتێک وتومانە چونکە کە چوویە باخچە و چوویە قوتابخانە ئەم ئەرکە تۆزە قورسە لەسەر مامۆستا و باشە خاتوو شنێر ئەگەر یاریکی تر تاقی بکەینەوە و بە شێوازێک نواندنەکە بکەی وەکو دایکێک یان باوکێک چۆن ئەم یاریە لەگەڵ مناڵەکەیان بکەن و چۆن کات لەگەڵ مناڵەکەیان بەسەر بەرن. ببورە بۆ نمونە ئەم shape انەمان هەیە باشە. ئەوانی تریشت بۆ بێنم؟ ئەگەر ئەزێت نەبێ زۆر سپاس دەکەم. بەڵێ. دەست خۆش بێت. ئەم shape انەمان هەیە ئێمە کە لەگەڵ مناڵەکانمان ئەمەوێت بەکاری بێنم. باشە ئێستا لێرە دوو ئامانج هەیە لە بەکارهێنانی ئەم شێوەیە کە بەکاری ئەهێنین. یەکەم چییە؟ نوعەتی شێوەکە بزانێ ئایا لاکێشەیە بازنەیە چوارگۆشەیە. دووهەم ڕەنگەکەی چ ڕەنگە؟ ئەوە سەوزە وایە فێری ڕەنگەکەشی ئەکەین کە ئەمە چ ڕەنگێکە بۆ مناڵ بەکاری بێنە کاتێک کە من یاری لەگەڵا ئەکەم بۆ نمونە بەم شێوازە دای ئەنێم باشە ئەڵەی لاکێشە شێوە لاکێشەیی ئەو تێگا کە شێوە لاکێشەیی چییە حتمما لاکێشە شێوازەکەی بەمەیە بەم شێوازەیە باشە وە ڕەنگەکەی ئەم ڕەنگە چ ڕەنگە سەوزە و ئەمە چ ڕەنگە سوورە ئۆتۆماتیکی مناڵەکان ڕەنگی سوور و سەوزە مێشکیان غەز نەکە. لاسایی ئەکاتەوە ئەڵێ ئەم شێوازە لەیەک ئەچێ یان ئەم shape ە کام shape ەیان لەیەک ئەچێت لە شێوەکەیان لە ڕەنگەکەیانە بێگومان ئەڵێ لەیەک ئەچێ یان نا. ناچاریەکەی بیر ناچاریەکەی تۆ کاردانەوەی هەبێت و پرسیار لە مێشکیا دروستکە ئێ حتمما ئەمە یاریەکە کە بەکاری هێنی لەگەڵ مناڵە با تەرکیزی بێ. باشتر کە تەرکیزیە چونکە مناڵ لە تەمەنی دایەنگە پێویستی بە یاری تەرکیزیە. جا بە تایبەت مناڵی ئێستا کە بەداخەوە تەرکیزیان زۆر کەمیشە. ئاخر ئەزانی بۆچی تەرکیزیان کەمە ئەوە بابەتێکی ترە بەڵام هەر بە کورتی باسی ئەکەین تەرکیز کەمی مناڵ یەکەم ئەگەڕێتەوە بۆ لایەنێکی پزیشکیە کە پەیوەندی بە دەمارەکانەوە هەیە دووهەمیش ئەگەڕێتەوە بۆ بەکارهێنانی ئایپاد و موبایل و ئامێرە زیرەکەکانە بۆ تەمەنی مناڵ حەتمەن بۆیە منیش وتم بابەتێکی زۆر تایبەتیە. بەکارهێنانی ئایپاد و مۆبایل باشە بەکارهێنانی ئامێرە زیرەکەکان کەی ئەتوانین بۆ مناڵ بەکاری بێنین لە چ تەمەنێکا و کاتێک دیاری کراوە کە ئەم مناڵە ئایپادەکەی پێبێت یان مۆبایلەکەی پێبێت؟ بەڕێزم بەکارهێنانی ئایپاد و مۆبایل هەتا تەمەنی دوو ساڵ بە هیچ جۆرێ مناڵ بۆی نییە بەکاری بێنێ بە هیچ جۆرێک لەبەر ئەوەی خانەکانی مێشکی ئەپوکێتەوە لەبەر ئەوەی کە ناتوانێ وەکو مناڵێکی ئاسایی تەرکیز بکە باشە لە هەمان کاتیشا ئێسکەکانی هەمووی ئەبوکێتەوە بڕواتە بێ case مان هەیە من باسیشم کردو پێشتر پێش تەمەنی دو ساڵ بەکاری هێناوە تووشی ئێسکە نەرمە بووە لە ئەنجامی چی لە ئەنجامی بەکارهێنانی ئایپاد و موبایل لە پێش وادە و تەمەنی خۆی ئێ بۆچی بەکاری ئەهێنی بۆ ئەبیتە هۆی ئەوەی کە مناڵەکەت بەو شێوازە زەرەر بکە بەڕاستی یەعنی هەتا تەمەنی دوو ساڵ نابێت لە تەمەنی دوو ساڵ بەرەو سەرەوە حەتمەن بەپێی کاتە تۆ مناڵەکەت نیو کاتژمێر لە ڕۆژەکە یەعنی ناوێ بەکاری بهێنێ بە هیچ شێوازێک ئەبێت لەژێر چاودێری و ئاگاداری خۆتا بێ هی دایک و باشە خاتوو شنیار بەکارهێنانی ئایپاد یان مۆبایل لە فەراغی ئەو مناڵەوە نایەت کە من یاری لەگەڵا ناکەم کاتی لەگەڵا بەسەر نابەم ناچارە ئەو مناڵەش کە پەنا بەرێ بۆ شتێک یەکێک لەو شتانەش ئایپاد و مۆبایلە. بێگومان هەندێک جار هەیە ئەم بابەتە پەیوەستە بە کات تەرخان نەکردنی دایک و باوکەوە بەداخەوە چونکە ئەم مناڵە وای لێ ئێت سەیری ئایپاد و موبایل کە تۆ فەرامۆشی ئەەکەی لێی ناپرسیتەوە کە سێری چی ئەکات کاتێکی زۆر لە دەرەوەی حتمما ئەمیش لە چوار دیوارێکی ماڵەوەیە هەندێک کاتەوەیە کە ناشی بی بۆ دایەنگەیەک یاخود باخچەیەک تۆزە کاتەکانی بەسەر بەرێ بێگومان پەنا ئەباتە بەرچی یان ئەوەتا پەنا ئەباتە بەر بەردرگا بە بەردەوامی لەگەڵ هاوڕەکانیا یاری ئەکات و توشی هەندێک شتی و حاڵەتی خراپ ئەبێ یان ئەوەتا پەنا ئەباتە بەر ئایپاد و موبایل و کە کاریگەری هەم تەندروستی هەم دەروونی هەم کۆمەڵایەتی ئەخاتە سەر مناڵەکە وا لێ مناڵەکە گۆشەگیر ئەبێ ئێ ئەمەش بۆ کێ ئەگەڕێتەوە بۆ ئێمەی پەروەردەکار و بۆ دایک و باوک ئەگەڕێتەوە کە هاوکار نین لەگەڵ مناڵەکەیا و کاتیان بۆ تەرخان ناکەی من زۆر جەختەکەمەوە لەسەر کات تەرخان کردن چونکە هەموو مرۆڤێک پێویستی بەوەیە کاتی بۆ تەرخان بکەیت و خۆشەویستی و نازی بیتێ بەڵام بە شێوازێکی گشتی لە تەمەنی مناڵیە هەتا دایەنگە تەواو ئەکات و تا ئەشچێتە باخچە و باخچە تەواو ئەکا دایک و باوک زۆر پێویستە هاوکاری ئەم بابەتە بن لەگەڵ مناڵە با کاتە زۆرەکانمان کە لە دەرەوەین یاوە خود ئێمە هەندێک جار هەیە کاتمان زۆرە بۆ سەیرانکردن بۆ بازاڕکردن بۆ خۆشی خۆمان بەڵام بۆ سەعاتێک ناتوانی کە ئیتەوە بۆ ماڵەوە لەگەڵ مناڵەکەدا کاتەکەت بەسەر بەری گوێی لێ بگرە بزانە چیت پێڵێ پرسیاری لێ بکە جاری وایە مناڵەکە ئەڵێ مناڵێکی گۆشەگیرە و هیچ ناڵێت و هیچ نا ئێ تۆ نایدوێنی تۆ قسەی لەگەڵ ناکەیت تۆ نا وا ناکەی ڕازی دڵی خۆی دەربڕێ بۆت ئێ حەتمەن مناڵێکی گۆشەگیر دەرەچێت. خاتوو شەنە باسی شتێکی زۆر زۆر جوانت کرد هەر پێش ئەوەی کە تەوەرەکەشمان دەست پێ بکات لەگەڵ کۆمەڵێک لە هاوڕێیان و ڕەوەند باسی دەربڕینمانە کرد لە مناڵە ئەوەی کە هەندێک جار مناڵ فێر نابێت دەربڕینی هەبێت بۆ نمونە بە دڵ دایکی باوکی خۆشەوێت بەڵام ناتوانێت باوشێکی پیا بکات چونکە فێر نەبووە، نموونەی کرداری لەبەرچاویان نەبووە. ئەوەی کە تۆ ئەم دەربڕینانەت هەبێ بۆ منداڵەکەت، قسەی لەگەڵ بکەی، بیکەیتە باوشت، جاروبار پێی بڵێی. من لەگەڵتم مەترسە، چون مناڵ زۆر ئەترسێت و زۆر جاریش ئەیکاتە خۆی باسی ناکا. ئەوەی کە تۆ ئا ئەم ڕێگانە بۆ دەربڕین لەگەڵ مناڵەکەتا بیگریتە بەر، بەڕاستی تا چەند لە ڕووی پەروەردەوە واکات پەروەردەی منداڵەکەت تەندروستتر بێت؟ من هەمیشە ئەڵێم دەربڕینەکان وا ئەکا کە دانوستانێکی جوان لەگەڵ مناڵەکەتا وا ئەکات کە پەردوەردەیەکی دروست و بۆ کۆمەڵگایەکی دروست و بۆ جیهانی دەرەوە فەراهەم بکەیت. زۆر گرنگە دایک و باوک پێش ئەوەی کە بڵێم مەکە یان وا مەکە یان هەندێک بابەتی توندوتیژی هەیە کە لەگەڵ مناڵە بەکاری بێنێ با ئەم مناڵە غەڵەتێک بکە با ئەم مناڵە شتێک کا کە بە دڵی تۆ نییە باشە یعنی قەیچێکە وەرە بە خۆشەویستیە و بە ناز پێدانەوە و بە سۆز و محیبەتەوە باوەشێکی پیا بکە بۆی ڕوونکەرەوە بە چیرۆک بۆی ڕوونکەرەوە. باشە کە تۆ ئەم بابەتەت غەڵەتە باوەشی پیا بکە و خۆشەویستیەکی بۆ دەربڕە و بە چیرۆک تێیگەیەنە کە ئەم شتەی تۆ ئەیکەی هەڵەیە بۆ نمونە جاری وایە مناڵ قسەی وشەی نەشیاو بەکار ئەهێنێ باشە ئێ تۆ وەرە بە چیرۆک تێیگەیەنە و لە هەمان کاتا خۆشەویستیەکەی برێ بزانە چۆن گوێت لێ ئەگرێ گوێت لێ ئەگرێ لەبەرئەوەی ئەزانێ کە تۆ خۆشەویستی و نازی ئەیتێ بەڵام تۆ وەرە توڕە بە لێی وا نەکەی ئەمە نەکەی بۆستە یەعنی مناڵەکە بە بەردەوامی بە بەردەوامی ئەو کارە دووبارە ئەکاتەوە کە هەڵەیە بە دزی تۆشەوە کە ئاگات لێ نییە بۆ لەبەرەوەی تۆ خۆشەویستیت پێنایەوە نازت پێنایەوە من ئەڵێم ناز و خۆشەویستی زۆر بابەت چارەسەرەکە لە ژیانی ڕۆژانەی هەر تاکێکمانە بەڕاستی مناڵ زۆر پێویستی بە ناز و محیبەت هەیە بەداخەوە ئێمە تا ڕادەیەک یانی سستین لەو بابەتەیە. هەندێک جار دایک و باوک ئەترسێ ئەڵێ مناڵەکەم لاواز بۆ لاوازەکە ئەکرێ بۆیە زۆر ناوێرێ وشەی گەرمی بۆ بەکار بهێنێت ناوێرێ زۆر باوشی پیا بکا ئەڵێ با تۆزێ فێر بێ لەسەر پێی خۆی هەڵ باشە ڕاستەکە قسەکەی تەواوە با لەسەر پێی خۆی بوەستێ منیش وا ئەڵێم بەڵام بە حەدێک نا کە تۆ سنووری بە تەواوەتی بۆ دیاری بکەیت. باشە نازی بەرێ و لە هەمان کاتیشا هەڵەکانی بۆ ڕاستکەرەوە نازی بەرێ و لە هەمان کاتا تێیگەیەنە کە ئەم بابەتەی تۆ هەڵەیە و گونجاو نییە بۆ کۆمەڵگا باشە بەس تۆ نەک هەموو شتێکی لێ قەدەغە بکەیت چونکە ئەڵێ ئەوەی قەدەغە کرا مەرغوبە و دووبارە ئەکرێتەوە باشە بە تایبەتی بۆ مناڵ نازپێدان بابەتێکی ترە زۆر هەستیارە کە باس بکرێ بەڵام بە شێوازێکی گشتی من ئەڵێم خۆشەویستی پێش هەموو شتێکە و پەروەردە پێش هەموو شتێکە تکایە پەروەردەکار بین با نەک سەرپەرشتیار هەمیشە من ئەوە ئەڵێمەوە کە سەرپەرشتی کردن خواردنە خواردنەوە شوێنی حەوانەیە و ئاسایشی مناڵەکەیە بەڵام پەروەردەکردن بنیادنانی مناڵەکە لە قۆناغێکی مناڵی و هەتاوەکو تەمەنێکی پێگوشتووی و تەمەنێکی ئاستی بەرز لە کۆمەڵگایە. باشە خاتوو شنیار باسی یاری کردن و باسی کات تەرخان کردنمان کرد بۆ مناڵ، کۆبوونەوەی ئەندامانی خێزان بە تەواوی چ کاریگریەکی لەسەر بچووکترین ئەندامی خێزانەکە کە مناڵە ئەبێت؟ زۆر کات من بۆ نمونە کە چووم بۆ ماڵێک یا خود باوکی لە ماڵەوە نەبووە ئێوارە درەن هاتۆتەوە باشە هەر یەکەو بە شێوازێک نانیان خواردووە مناڵەکەش لە سوچێکە ئایپادێکی پێوە بۆ خۆی یاریە کات و زوو زوو کە کەوچکەکەش بەکارێنەی کا بە لوتیا یعنی بڕواتە بێ ئەو نمونەیەم بینیوە ئاگاداری خۆی نییە ئاگاداری خۆی نییە بۆ ئەمە لە چیەوە سەرچاوە ئەکرێت لەوە سەرچاوە ئەکرێت کە ئەم خێزانە پلانێکی پێشوەختەیان نییە بۆ ئەوەی لە بواری پەروەردەیا پێش بکەون. گرنگترین شت بۆ خێزان ئەوەیە کە بوارێک پلانێکی پێشوەختەی هەبێت. دایک و باوک ئەبێ ڕێک بکەون. بەڕاستی ڕاستە تا کاتێکی دیاریکراو تۆ لە دەرەوەی دەوامت هەیە ئیشێ هەیە تەواو. بەڵام لانی کەم ئێوارەکە وەرەوە بۆ ماڵەوە. تێبگە لەوەی کە خێزان و کۆبوونەوەی خێزان کاریگەری دەروونی کۆمەڵایەتی و خۆشی و ئاسوودەیی بۆ مناڵ ئەبەخشێ. باشە تۆ کە لە دەوری یەک مێز و یەک سفرا کۆ ئەبیتەوە لەگەڵ مناڵەکەیا جاری وایە قسە و باس و خواسێکی خۆش ئەکەن بەیەکە ئەم مناڵە ئۆتۆماتیکی نانی پێ ئەخورێ. دڵی خۆشە بێ خۆشحاڵە بێ کە دایک و باوک و خوشک و براکانی هەمووی دڵخۆشن لەسەر یەک سفرن ئێ بۆ تۆ ناتەوێ ئەوە بکەی یانی بۆ ناتەوێ لەوەی کە ئەم مناڵە مناڵێکی کۆمەڵایەتی دەرچێ مناڵێک دەرچێ کە لەسەر پێکانی خۆی بوەستێ من جاری وایە ئەڵێم تۆ سنووقێک دابنێ باشە ئەم سنووقە کە دادنا سنووقێکی هەر ئەو بوارانەی تێکە کە خۆت حەز لێتی، وشەی خۆشەویستی، وشەی ناز پێدان یا خود ئەم بابەتانەی پەروەردەی و کۆمەڵایەتیە. باشە مناڵەکە کە هەڵی ئەبژێرێ لە بەردەم مێزی نان خواردنەکەدا داینێ، مناڵەکە هەڵی ئەبژێرێ ئۆتۆماتیکی بۆ منە وشەیەکی خۆشەویستی ئەدۆزێتەوە تیا. باشە باوکەکە ئەڵێ مادام تۆ وشەی خۆشەویستیت دۆزیەوە لەویایە بەر بە باوەشێ پیاکەم و ماچکەم و ئینجا نانەکەمان بخۆین. ئەمانە زۆر زۆر کاریگەری ئەخاتە سەرمان شتی سادەن شتی ڕۆتینین بەڵام کاریگەری بەردەوامی هەیە بە درێژایی ژیان کە لەسەر سفرەیەکەوە بیتەوە بە خۆشحاڵیەوە بۆ مناڵ. هەر لە درێژەی پرسیارەکەی ڕەوەند ڕستەیەک بەرچاوم کەوت باسی ئەوەیە کرێ و یەکێ لە گەورەترین جوانترین کارەکان کە باوکێک ئەتوانێ لە ماڵا ئەنجامی با بۆ توکمەیی خێزانەکەی ئەوەیە. هاوسەرەکەی، دایکی مناڵەکانی خۆش بوێت و لە ماڵەوە ئەمە دەربخات بۆی کە مناڵەکان بیبینن. ئێمە هەندێک جار بەداخەوە ئەیبینین خاتوو ئەوەی کە باوک لەبەر چاو مناڵەکانە لە ماڵەوەن بە دەوری یەکەوەن سفرە بۆ نمونە بە دەوری یەکەوە دائەخرێ بەڵام لە ماڵە لەبەر چاو مناڵەکان دەسەکا بە هاوارکردن بەسەر ژنەکەیە یان بە بەردەوامی ئەم دوودانە بەیەکەوە ناکۆکیان هەیە مناڵەکانیش لە دوورەوە سەیریان ئەکەن ئەوەی کە ئا ئەم شێوازی بەیەکەوە بوونانە مناڵەکان لە خوایانە باوکیان لە ماڵەوە نەبێت واتە دایک و باوک لە ژێر سەقفێکا بەیەکەوە نەبن چون بە بەردەوامی ناکۆکیانە مناڵ بینەری ئەم دیمەنانە ئەبێت چی لە مناڵەکە؟ دوو حاڵەت هەیە یان ئەوەتا مناڵێکی گۆشەگیر و پەراوێزخار لە کۆمەڵگایە دروستەکە یان ئەوەتا مناڵێکی توندوتیژکار دروست ئەبێ لە کۆمەڵگا. باشە تۆ کاتێک دایک و باوکێکی ڕەنگە هەندێک جار هەندێکمان شارەزاییمان نەبێت لە هەندێک بوارە ئەمە شتێکی نۆرماڵ بەڵام تا ڕادەیەک کە چوێ سەر بواری پەروەردەکردنی مناڵ ئەویان بابەتەکە ئەگۆڕێ باشە. هەمیشە ئەڵێم با دایک و باوکەکان کاتێکە پەروەردەی مناڵەکانیان ئەکەن تکایە لە بەرچاو مناڵەکانتانە کێشە و ناکۆکیەکان باس مەکەن ڕێبکەون لەسەری ڕاستە حاڵەتێکی زۆر ناخۆشە ناتوانانی کە تەحەمولی بکەی بەڵام ڕێبکەوە لە بەرچاوی مناڵەکە تا دایمەنێ لە بەرچاوی مناڵەکە تا بەکاری مەهێنە وشەی ناشرین و قسەی ناشرین بۆ لەبەرەوەی دووبارەیە کاتەوە لەناو کۆمەڵگای بەکاری یەنێتەوە دەربارەی هاوڕەکانی لەناو کۆمەڵگایە توند و تیژی ئەکات و لێدان و هەندێک بابەتی تر کە کێشەی گەورە عالەی لێکەوتۆتەوە هەندێک جار لە کۆمەڵگای بە بۆنەی چیەوە بووە؟ دایک و باوکی یەک نەبوون دایک و باوکیان پلانێکی پێشوەختیان نەبووە دایک و باوکیان لەسەر بەڵێنەکانی خۆیان نەبوون ڕەنگە هەندێک جار بەڵێنیان یا بێ تەواو ئێمە لەسەر لێرە ئەدوەستێنم کەواتە تا چەند پێویستە دایک و باوک پەروەردە بکرێن پێش ئەوەی کە ئەم دایک و باوکە پەروەردەکردنی مناڵێک بخرێتە بەردەمیان. دایک و باوک ئەبێ یەکەم جار خۆی پەروەردە بکا من ئەڵێم 10 ساڵ 20 ساڵ پێش ئەوەی زەواجی زەواج بکەیت و هاوسەرگیری بکەیت پێش ئەوە هی ئەوەی کە خۆت پەروەردە بکەیت ئەنجا ئامادەبی بۆ ئەوەی مناڵێک بخەیتەوە کە تۆ خۆت پەروەردە نەکرد و ڕۆشن بیر نەبوویت و نەتوانی بخوێنیتەوە نەتوانی لەسەر تەندروستی مناڵ و لایەنی دەرونی مناڵ و کۆمەڵایەتی مناڵ تۆ زانیاریت هەبێ ئەگەر مناڵێکیش بخەیتەوە مناڵێکی لادەر ئەخەیتەوە مناڵێک دەرەخەیتەوە بۆ کۆمەڵگا هیچ سوودی نابێ و حتمما خۆشی گیرە خۆی یان ئێمە خۆمان ئەبێ لە خۆمانەوە دەست پێ بکەین من پەروەردەکار نیم ئەبێ لە خۆمەوە دەست پێ بکەم بۆی مناڵەکانم چۆن پەروەردە بکەم ئێ دایک و باوکیش وایە بەڵام کێ ئەبێ ئەم ڕێنماییانە بڵاو کاتەوە منم کەسێکی ترە پەروەردەکارێکی ترە پسپۆڕێکی ترە باشە کە شارەزایی زیاتریانی ئێمە ئەتوانین کە وا بکەین کە بە سیمینارە بە وەرکشۆپە ئەمانە وا بکەین کە پەروەردەکردن لای دایک و باوک ئاسان کەیتون لە هەمان کاتە کە ئاسانیشمان کرد گرنگی بکەین باشە چونکە پرۆسەیەکی گرنگە بەڕاستی بۆ مناڵ و ژیانی مناڵ بەڵام پەروەردەکردنی خۆمان پێش هەموو شتێکە تاکو پەروەردەکردنی مناڵ مناڵ نازانێت لە یان کاردانەوە مناڵ نازانێت کە وشەکانی بە تەواوەتی دەربڕێ ڕەنگە هەندێک جارێ عذابێکی دەرونی ئەوەنە ناخی بڕە هەتا ماوە پێی بتلێتەوە لە ژیانە بەڵام ناتوانێت دەری بڕێ بە بونەی دایک و باوکیەوە بووە باشە کە لە بەچای ئەمانا کردوێتی ڕەنگە باوکەکە لە دایکەکە یابێ یان دایکەکە قسێکی ناخۆشی کرد بێ یان هەندێک بابەتی جیابوونەوە کە هەیە ڕوئەیە بەڵام کێ بەرپرسیارە کێ قوربانی دەرە یەکەم دایک و باوک بەرپرسیارە و مناڵیش قوربانی دەرە لەم بابەتەیە کە باس ئەکرێ ئێمە ئەبێ پەروەردەکار بین نە سەرپەرشتیار. زۆر باشە وەکو دوا پرسیاری من لە بەڕێزت با ئەمە بێت لە جەنابت کە ئێمە هەندێک جار ئەبینین مناڵ هەڵەیەک ئەکا دایک و باوکەکە هەر لەبەر چاو منداڵەکە مناڵەکە بەڕاستی تێگا مناڵ 3-4 ساڵ تێ ئەگا بە تەواوەتی بەداخەوە هەر بەمەی کە بۆ نمونە خۆی نازانێت خۆیانی لێ ئەدزنەوە لەبەرچاو خودی مناڵەکە باسی هەڵەکەی ئەکەن یاخود بۆ نمونە ئەڵێ خەتای تۆ بوو ئەمە هەر باش نابێت یان ئەم هەڵانە ئەکا یەعنی ئەوەی کە یەکتر تاوانبار کردن باسی هەڵەی مناڵ لەبەرچاو خۆیا کردن با باسێکی ئەم کێشەیەش بکەین. یان هەندێک جار بە خۆشیەوە بە پێکەنینەوە باسی هەڵەکەی ئەکا بۆ کەسانی لەبەرچاو وایە وایە بەڕاستی بەداخەوە. من وا لە مناڵەکە کە کە جاری کە دووبارەی کاتەوە ئەم هەڵەیە. حەتمەن ئەمە بابەتێکی هەڵەیە کە دایک و باوک بەکاری ئێنێ لەگەڵ مناڵا، ڕاستکردنەوەی هەڵەی مناڵ نە لەبەرچاوی کەسا ئەکرێت نە لەبەرچاوی تەنانەت خوشک و براکانی تریشا، بۆ؟ ئەبێ بپرسین بۆ؟ لەبەر ئەوەی کە ئەم مناڵە کەسایەتێکی لاوازی لێ دەرەچێ، کەسایەتێکی شەرمنی لێ دەرەچێ، ناتوانێت پشت بە خۆی ببەستێ و ناتوانێت کە بابەتەکان وەکو خۆی تێبگا و حەتمەن ئەڵێ من باوکم هەرچیەک بکەم دایکم هەرچیەک بکەم هەر ئەمشکێنێتەوە، هەر بە ناشرینی ڕەفتارم لەگەڵا ئەکا. باشە ئێ بۆ من لەبەر چاوی خوشک و براکانیا ئەگەر من مەبەستم ئەوە بێ پەروەردەی بکەم لەبەر چاو کەسان نایکەم جاری وا لەبەر چاو خاڵ و ماڵ مام و خاڵ و پوور و ئەوانەشا شکاندونیانەتەوە بە جدیە ها بە مناڵی هەندێک بابەت کە ڕوویاوە بەڵام ئەمە هەتا ئێستاش کاریگەری لەسەرمان هەیە بۆ؟ بۆچی بمشکێنێتەوە لە بەرچاو کەسێکی ترا کە خۆ من گەورەم؟ ڕاستە تۆ ئەتەوێ پەروەردەی بکەی، بیبەرە شوێنێکەوە، لە شوێنێک دانیشن شتێک بخۆن، بە هادئی قسەی لەگەڵا بکە. ئەگەر تەمەنی گەورەیە، ئەگەر تەمەنی لە 6 ساڵ و تەمەنی لە 6 ساڵ تێپەڕیەوە، بەڵام وەکو تەمەنی دایانگە نا، حەتمەن هەر بێ لە ڕێگەی چیرۆکەوە بێت و لە هەمان کاتیشا لە بەرچاو کەسانە بێ. بیبێ بۆ پارکێک، شتی جوانی پیشان بە، جاری وایە لە شتێکی خۆشەوە پێ یانی بابەتەکەی تێگەێنە. بۆ نمونە بڵێ بەڕاستی ئەمڕۆ کەشێکی زۆر خۆشی هەیە، یان بەڕاستی سروشتی کوردستان زۆر جوانە. هەندێک شت هەیە بیخە بەرچاو مناڵەکەت ئەنجا هەڵەکەی پێ بڵێ. لە هەمان کاتیشا کە هەڵەت پێوت لایەنە ئەرێنیەکانی ژیانی باسکە. بۆ نمونە بڵێ تۆ کەسێکی زۆر باشی، کەسێکی زۆر سەرکەوتووی، من شانازیت پێوە ئەکەم. ئەم مناڵە حتمما هەست بە ئامانەت و دڵخۆشیەکە. بەڵام کە تۆ وتت تۆ واو تۆ واو تۆ هەڵیت و دایمە هەڵە ئەکەیت و چی لێ دەرەچێت؟ دووبارەی ناکاتەوە. لێکەن و بیزم بە جاری وایە هەڕەشە و یان ئەڵێ داختەکەم. ئەی نا بۆ؟ من ئێستا دایکی تۆ نیم بەجێتە هێڵم. ئەم جۆرە ترسانە ئەم جۆرە ترسانە ئەم جۆرە قسانە زۆر زۆر هەیە، بەڵام ئەگەر دایک و باوک بزانێت چ کاریگەریەکی نەرێنی ئەخاتە سەر مناڵ حتمما هەرگیز دووبارەی ناکاتەوە. مەرج نییە چون بە ئێمە وتراوە لە کاتی مناڵی خۆمانە تۆ بتوانی هەمان قسە بە مناڵەکەت بڵێیتەوە کێ ناڵێ ئەوە دروست نەبووبێ. بیسەبەت منیش هەمیشە وا ئەڵێم ئەوەی کە پەروەردە کراوین ئێمە با پەروەردەی نەوەکانیشمان نەبێ لە داهاتووە، چونکە پەروەردە ڕۆژ بە ڕۆژ گۆڕانکاری بەسەرا ئێت و ئەگۆڕێت. زۆر زۆر سپاست دەکەین خاتوون. زۆر خۆشحاڵ مەمنون بۆ ئامادەبوونی بەڕێزت بۆ وتەکانت بە هیوای ئەوەی هەر دایک و باوکێک کە ئەگەر مناڵێکی بوو چون بەداخەوە لە لای خۆمان زۆر جار لە دایک و باوکەکان ئەپرسی ئەڵێ ئەم مناڵەت چۆن بوو ئەڵێ بەخوا ڕێکەوت بوو خوا پی بەخشین بە هیوای ئەوەی ئەم نەعمەتە کە دێتە ژیانی هەر دایک و باوکێکەوە بەڕاستی گۆڕانکاریەک یەکەم جار لە خۆیا بکات دواتر لە بارودۆخی ژیانی هاوسەرگیریا بۆی کە ئەو منداڵە بێتاوانە لە کەشێکی ناخۆش و نائارامە گەورە نەبێت.